ماوەی زیاتر لە پێنج مانگە لقی کەرکۆکی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان نەیتوانیوە تیروپشک بۆ دابەشکردنی 200 پارچە زەوی بۆ ڕۆژنامەنووسانی کەرکووک ئەنجام بدات. بە پێی زانیارەکانی کەناڵی ئاسمانی پەیامیش، نەقیب و جێگری سکرتێری ڕۆژنامەنووسان بوونەتە هۆکار لە بەردەم بەڕێوەنەچوونی ئەو پرۆسەیە لە شاری کەرکووک. نەقیبی سەندیکای ڕۆژنامەنووسانیش بە پەیامی ڕاگەیان هەوڵ دەدەن کێشەی ئەو 200 پارچە زەویە یەکلا بکەنەوە و تأکیدیشی کردەوە دواکەوتنی تیروپشک بۆ ئەو زەویانە پەیوەندی بە ناوبراو و شوانداودیەوە نییە. پێمان وابوو کە دەبێت ئەم پارچە زەویانە لەبەرو کەمن ئەندامانی لقی کەرکووک زیاترن لە 200 پارچە زەوی. ئێمە هەوڵمان دەب دوو شێوە ئەم مەسلەیە چارەسە بکەین. یەک، هەوڵ بدەین پێوەرەکە بێواتە ناکرێ خەڵکێک کە 2-3 زەوی وەگرتووە جاش کش بێ لەم 200 زەویە هەردەکان وەگرێتەوە. بۆ ئەمە ئێمە لەم زیکانە قڕعەیەک دەکەین بە دوایەوەی ئاگاداری بەلەدیە و پارێزگای کەرکووک دەکەین و قڕعەیەک دەکەین لەو قڕعە بۆ ئەندامانی کارە. و لەوێدا بێگومان یەک لە مەرجەکان ماوە دێ هەر کەسێک کە بەجای لە قرعەکە دەبایی معاملەی زەویەکەی بۆ ناکەین تا تەعهودێک نێنێ لە کاتب عەدل کەی زەویە نەگرتووە. وە لەوێشدا دوایی تەمان ئاگاداری شارەوانی سلێمانی کەرکووک دەکەینەوە بۆی ئەوانم مستەفید نەبن. ئەم قرعە لە نزیکترین وقتە دەکرێت بڕیارە ئەمڕۆ بڵاوبدانی لقی کەرکووک دابنیشن و وعدەکە دابنێن لە ماوەی هەفتەی داهاتوو. هیچ پەیوەندیێکی بە من نە بە ئێ من هەیە نە بە کاتژوانەوە من. بە پێی بڕیارێکی ئیدارەی کەرکووک بڕیارە 200 پارچە زەوی بۆ ڕۆژنامەنووسانی شاری کەرکووک دابین بکرێت. بەڵام بەهۆی گرفت دروستکردن لە بەردەم بەڕێوەچوونی تیروپشکەکە بۆ ڕۆژنامەنووسان ئەو پرۆسەیە تاکو ئێستا ئەنجام نەدراوە. لای خۆیەوە شوانداودی جێگری نەقیبی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان کە زیاتر لە ساڵێکە کارەکانی لەو سەندیکایە هەڵپەسردووە ئاشکرای دەکات بەهۆی گەندەلی و بوونی هەندێ ناوی بەرپرسی حزبی لە لیستی تیروپشکەکەدا ئەو ڕێگر بووە لە ئەنجامدانی ئەو تیروپشکە. لقی کەرکۆکی سەندیکاش بابێ جورئەت ناودەبات لە ئەنجامدانی تیروپشک بۆ ئەو 200 پارچە زەویە کە بڕیارە بدرێت بە ڕۆژنامەنووسانی شاری کەرکووک. کە قەرار بوو لیستێک ئامادە بکرێ، من اعترازم هەبوو لە ئامادەکردنی ئەو لیستە. لەبەر ئەوە لە سەتادەی ئەو لیستە ڕۆژنامەنووس نەبوون، خەڵکێکن تەنها بوو تارێک یان خەڵکێک لە سەردەمێکە لە جەریدەیەکە چەند مانگی ئیشی کردا کرانتە ئەندام. ئێستا هەموویان گشتی پلە و پۆست و باڵای حزبیان هەیە لە مەقەرە حزبیەکان، لە هەموو مەقەرە حزبیەکانش، لە پارتی، لە یەکێتی، لە شیوعی، لە ئیسلامیەکان، هەمووی کاری حزبیان هەیە، بەڵام کاری ڕۆژنامەنووسی ناکەن. ئەبوایە ئەرزەکان بدرێتە ئەوانە. من ئەوەم ڕەت کردەوە. ڕۆژنامەنووسانی کەرکووک جگەلەوەی تاکو ئێستا سوودمەند نەبوون لە هیچ ئیمتیازاتێک لە حکومەتی هەرێمی حکومەتی بەغداد، ئێستاش بەهۆی ململانەی حیزبایەتیەوە گرفت بۆ دابەشکردنی ئەو 200 پارچە زەویە دروست کراوە و بڕیاریشە لقی کەرکووک لە ماوەیەکی نزیکدا ئەو پرۆسەیە ئەنجام بدات.